بەڵێ بەڕێزان پشت بەخوا لەمانێشدا دینە تەواوکاری database ەکەمان لەوانەیە پێشتر ژماری خواردنەکان لە کۆدەکە کێشێکمان هەبوو هەرچەند هەروەکو خۆشی بەکارمناتە بەس پێمان بێ لێرە فاریزێکمان بیر چوو بوو فاریزەکەمان بۆ زیا کرد کێشەی نەما با زومیشتان بۆ بکەم بۆی لاتان وازحتر بێت کۆدەکە بەو شێوازە لای خۆتانە بینوسن بە مەزبوتی بینوست و ئیشەڵایش کێشێکی نابێت بە لێرەوە خۆی لێ بکەینەوانێ close window باش okay هەنەکەمان record ە و مەزبوتە تا ئەومان داخستەوە و save ی با بکەین زانین باش مەزبوت ئێستا لە پێنج خواردنمان هەیە و گەرگریمان کلیکێکیش لەمە بکەین یە خواردن و مەزبوت و بێ کێشەیە ئێستا شتیش کە ما بزیایکەین ئەلێرەیە button ێکی تر زیاکەم بۆی ئەم combo box ەمان بۆ ڕەش کات و ها سێ سیرکە بۆ نەکە من جارێ خواردنی هەڵبژێرم ئەبێ backspace و enter کە من هەموو یێنێتەوە بەڵام من وا ناکەم button ێکی تر هێنین button ێکی تر هێنین هەرکە کلیکم لێ کرد ڕاستەوە خۆی null ی کات لێرە بۆنە لە سەرەوەی ئەمە بێت تۆڕێکی ئێرە ئادووی select ەکەم ئەڵێم align to bottom با بێتە خوارەوە لێرە تۆزە گەورەتریەکەین باشە لێرە بە لە فۆرماتەکە نووسین refresh یان refresh نووسین نوێ کردنەوە نوێکردنەوەی command ەکان کە بەکارهێنانیان وازح بێ هەندێ هین هەیە ڕەنگەکەشی عادەتەن بەلای منەوە هەستەکەم بۆ نەمانی تۆمارکردن و نوێکردنەوانە وەکو خۆم بەڕای من ئەم ڕەنگانە بێ باشترە لە event کلیکەکەین ئەڵێن on error on error resume next ئەڵم چیم بۆ بکە کۆمی dot me dot combo ی combo ی خواردنمان نامە CMB خواردن بازم بەڵێ بۆم بەتاڵ کەرەوە کە کلیکم لێ کرد CMB خواردنم بۆ بەتاڵ کەرەوە بزانین کێشەمان نییە error مان نییە دێ سەبا select ی لێک لە فێمریشک نوێکردنەوەکەمە نوێکردنەوەکەم کێشەی نیە بەڵام ها ئێرە پاک این ناکات و requery و refresh ی ناکە requery و refresh ی ناکەواتە چیەکەم ئەچمەوە ئێرە ئەلێرە هەم کۆدی سەرۆکە نووسیمان requery refresh یکە کۆپیەکەم لە button ەکە دانێم و paste یەکەم ئەبینین ئێستا بە شازێکی ئاسان لیستەکەمان بۆ requery و refresh ەکە ها با سەیری کەین ها لەفەی گۆشت تا requery و refresh ئەو لە ئیسفادەوە شتی گەیشتن و مەزبوط و هیچ کێشەشی نیە نوێکردنەوە یەک شتی تر هەیە با من زیادی بکەم با لێرەش دیسان button ێکی تر دانین هەر ئەمە کۆپیەکەم control C control V بار پێنە align to right align to bottom با ڕێکی یەک بن یەک تۆزم لەولاتر بێ ببورن ئەستەکەم تۆزم لەواتر باشە ڕەنگەکەی بە هەر ڕەنگی ئەوانەی پێشووتر بێستەکەم ڕەنگەی لێ جوانە باشە ئەنووسین چی ئەڵێم FRM با ئەمە تۆزە گەورەتر بێستەکەم بەشەکە دروستکەین بۆ کاتێ نایەکی تر زیاکەین تۆمارکردنی خواردن با بنووسین تۆمارکردنی خواردن تۆمارکردنی تۆمارکردنی خواردنی نوێ یان تۆمارکردنی خواردن خواردنی نوێ نازانم خواردنەوە خۆتان میمێ لی تێبگەن لێرە event شتەکان بابی بسڕینەوە لە on click ەکە ئەڵێن چی لێرە کۆدێکی دەینێ ئەڵێن on error on ببورن on error resume next دوای ئەڵێم چی ئەڵێم دوو CMD دوو CMD dot open form فۆرمەکەم بۆ بکەرەوانێ open form کام فۆرمم بۆ بکاتەوە ئەڵێم کام فۆرمم بۆ بکەرەوە FRM FRM خواردنەکان FRM خوارد خواردنەکانم بۆ بکەرەوە FRM خواردنەکانم بۆ بکەرەوە بە شێوازێکی چی بە شێوازێکی وەکوتم normal بە شێوازێکی normal بەڵام بە چ مەرجێک ها سەیرکەڵم filter name م نە filter name یشم ناوێ مەرجی بەمێ ئەڵم نە مەرجیشم ناوێ بەڵام ئەڵم data mode as form open ئەڵم ئەو فۆرمی کامێ بیکەمەوە بە چ mode ێک بێ ئەڵم as form add چکە من ئەمەوێ شت column ێکی کە زیاکەم با بە شێوەی add بێ نەک edit با edit نەبێ ئەوەی دوای edit کرما ئەمەیان با add بێ باش ئێستا ها دایخەمەوە و FRM لیستی خواردنەکانەکەم تۆمارکردنی خواردنێکی نوێ ئەها ئەکسەر ڕاستەخۆ ئەمە بۆ کاتەوە چۆتە شوێنێکی نوێ column ێکی نوێ با ناوی خواردن بنووسین بنووسین لەفەی جگەر جگەر با بنووسین هەزار دینار بۆ نمونە تۆمارکردنەکەم داخەمەوە ئەها بین ڕاستەخۆ زیاکە و بێ مشکیلەیش کێشەیشی نییە ئەمەش بەشی لیستی خواردنەکانە بە شێوازێکی باش دروستمان کردو چەنەکە دیزاینەکەشمان بە شێوازێکی سادە کردووە بەڵام دواتر وڵدەمانەیە تەرخانکەم بۆ دیزاینەکە گریشمان دیزاین چووە عادەتەن لەسەر خۆتانە بەڵام من هەوڵەدەم بە لەگەڵ کۆرسەکەشا دیزانێکی وا. بە سیستەمەکە بدەین کە هیچ کێشێکی نەبێ و دیزانێکی باشی هەبێت بەڵام ئەکرێت من ئەلێرە فۆرمەکە تۆزێ گەورەتری بکەین بۆی خوانەکان زیاتر دەربکەوێت ترەوە لای خۆتانەوە گەورەتری بکەن زیاتر منەرەوەندەی کە لێرە بە شازێکی باش دەرکەوێت سەکەمە بێعیب و هیچ کێشەیشی نییە دوایەوە چی پێویستە دروستکەین مەجموعەی table ی تر ماوە کە دروستیان بکە بۆ نە ئێمە بەشی خەرجی ماوە دروستیکەی مەسروفاتی ئەو جێگەی کە بۆی دانێ بتوانێت مانگانە تۆماری کابزانە چ مەسروفاتێکی بۆ جێگاکەی کردووە و یاخود ئەوەی کە گرنگ بێ لێران باسیکەم دروستکردنی بەشی فرۆشتنە دروستکردنی بەشی فرۆشتن بە شێوازێکی ئاسان دروست یەکەم و ئەو بەشانی کە زەڕوریت بێ پشت بەخوا ڕوون یەکەم وانێ بۆ بەشی فرۆشتن چیمان پێویستە بۆ نمونە پسوڵە ئەو لای هەموو وازە حاڵم auto number با خۆی auto number بڕوا auto number بڕە primary ش بێتە دووبارە قبول نەکە بەتاڵیش قبول نەکە ینی بەتاڵ هەر ئەبێ داتا داخڵ کەیت و بە ئۆتۆماتیکی خۆ auto number ڕقەمی باتێ ئەمە ئەو چ شتێکی ترم پێویستە بۆ نمونە لەلایەن چ بەکارهێنەرێکەوە user دوای table ە دروست دەکەم بۆ بەشی user ەکان کە لە login و داتاکان وەرگین ئای لەلایەن چ بەکارهێنەرەوە داخلی سیستەمەکە بووە هەر ئەیژ توانێت شتەکان بفرۆشێت لە ڕێگەی ئەوەوە بۆ یەکەم بە 50 character بۆیە user یش پێویستە تایە بێت user یش زەرورە بە جدی دوای ئەوە بەروار لە چ بەروارێکا بووە با بنووسین بەروار لە چ بەروارێکا بووە date to time هەڵبژێرین date to time لە بەشی فۆرماتی date to time ەکەشە لە بەشی فۆرماتەکە یەکین بە short date short date واتە بەس با ڕۆژە کورتەکەمان ناوشان بە فۆرماتی لە بۆن بە short date بە چیتر زەرورە کات لە ساعتەکە بۆ با کاتیشی دیارێت date to time فۆرماتەکەی با بکەین بە short time short time مان باتێ بەسە چی چیمان داناوە پسوڵەمان داناوە لە لاسی user ێکەوە بۆ بەروار و کات بەشی فرۆشتن لە حەسب شوێنێک کەوت بەڵام بۆ بەشی فرۆشتن هەرەوە نەیەتر خۆ شتیتری بۆ دانانی TBL ی فرۆشتن ئەنووسی table ی فرۆشتن تۆمارکردنەکەین و باش چیترمان پێویستە من table ی فرۆشتن تەنها پسوڵە ئەو شتانە ماوەتە ئەی تۆ نابێت لە table ی فرۆشتن ئەی تۆ نابێ نای خواردنەکەت هەبێ تۆ نابێ دانەت هەبێ کۆی گشتیت هەبێ نرخەکەیت پیشان بە کەواتەمە بەشی فرۆشتن شتی تری پێویستە یعنی بۆ نمونە ها کە تۆ لەم وردەکارانە تێگەیشتی عادەتەن بۆ نە بۆ مارکێت دەوێت بۆ مارکێت چی پێویستە بۆ نمونە بەشی فرۆشتن چی بۆ دروستکەی لەلایەن چ بەکارهێنەرێکەوە بووە بارکۆدی مەوادەکە پێویستە ناوی مەوادەکە پێویستە بۆ نەپسوڵەکەی پێویستە دانە کۆی گشتی ها ئەمانە پێویستە ئیتر چ پێ شتێ پێویست بێت تۆ لە table ەکەدا پێویستە زیادی بکەیت ئیترم بەشانە ها کەم لێرا دروستیەکەم تۆ مەرج نییە ئەم سیستەمانە بەس بۆ fast food لە بەریکەی بی لە بەریکەی هاک ئێستا من ڕوونکردنەوەی ئەدەمێ ئەڵم بۆ لە بەشی فرۆشتنە بۆ نمونە پسوڵە user بەروار کات ئەمە تۆ لە هەر database ێکا دروستی کە ئەمە ئیش پێ بێ ئەی گریمانەکە کابرا بۆ نمونە قەرزی هەبێت چیەکەی قەرزی هەبێ ئەڵم جۆری پارەدانەکەی بە شێوەی چیە قەرزە چییە ئەلێرە لوکە بیزاڵ دەرەشێرم و قەرز و نەقدی ئێمێ بۆ نمونە کابرا ئەڵێ ئەدرێسەکەشی با وەرگرم ناونیشانەکە نووسم ناونیشان بۆ نەڵێ ڕقم موبایل باگەم ڕقم موبایلیشی بەرێ بۆ نەڵێ بەرواری دانەوەکەی پێویستە بۆ ئەڵم کابرا ئەڵم کاکە هەر کەسە قەرزی لای مر با دوێ مانگێ بۆ مێنێتەوە لێرە بەرواری دانەوەش زیاکە یعنی حەساب ئەو شوێنە کەوتۆ کە تۆ شتی بۆ دروستەکەی بەڵام ئێمە لێرەیە بۆ بەشی فرۆشتنوانە دوو سیستەمی fast food ئەوەندەی تیا لێرە بەسە بۆ خاست کۆرسی مارکێت و دەرمانخانەکە لەوانەدا بەردەستە چکۆ وردەکاریانە لەو سیستەمانەیە پێویستە لەمانەیە پێویست نییە ئەمە ئەو وەکوتم بۆ بەشی وردەکاری بەشی فرۆشتن ماوە کۆی کە باسم کرد بۆیە من دێم ئەلێرم table ە کۆپیەکەم control C control V یەکەم ناوەکەی گۆڕم بەڵام من چی پێویستە ئەڵم داتاکانی نایم نایە بەس structure ەکەی کە دروستم کردووە TB فرۆشتن ناوەڕۆک بۆ نمونیان زانیاری زیاتر بەر بە ئینگلیزی نووسین نووسین detail det detail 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 چیەکەم ئەلێرا چی چیم پێویستە ئەم پسوڵەیەکەم بە پسوڵەی foreign key دوای کە relation ی بۆ دروست دەکەین ئەمە ژێ number بێ چکە مادەم relation ی بۆ دروست دەکەین ئەبێ لەگەڵ ئەم table ی فرۆشتنا یەک داتا تایبن auto number بوو ئەبێ ئەم number بێ بۆ نە short text بێ short text بێ بەڵام بۆ auto number ئەبێ ئەم number بێ باشە ئەوە وازە بێ لایتان ئەم ئەو چیترمان پێویستە بە ئەمانە لێرەیە ئەمانەمان ناوێت بۆ نمونە من حەقم چیە ناوی خواردن بۆ فرۆشتنی ناوی خواردن خوانە user م ناوێت لێرە ئەمانە سڕمەوە هەر لە table ی خواردنەکانەوە ناوی خواردن نرخەکە وەرەگرم ئەمە کۆپی یەکەم بۆ من دوانە زەرورە لە ئەم دوانە ببورن ئەم دوانە با خۆی لەکەم ئێ ئەم دوانە control C control C کەمە چینەوە ئەلێرە control V ئەڵێ کانت clipboard شتانی لە خۆی بینی بەڵام بامانە لێرە بە داخڵ table ی فرۆشتن ناوەڵا نامی گۆڕانکاری تیاکەم table ی خواردنەکان لێرە ئەمە control C ئەمە control V ئەڵێت. Another application باش کێشە نابێت لێرە هەستەکەم کێشەیەکمانە وەرە میز بەوە بیکەم بۆی ناو شتەکانی وەک یەک بێ بەڵام لێرە هەوڵەدن بیکەم باشە short text بێ بە 50 پیت خۆ بکات 50 کارکتەر دیسان بۆ نرخەکەشی بۆی ناوەکانی وەکو یەک بێ control C control V short text با 50 بێت 50 زۆر باشە مەزبوتە و کێشیشی نییە چیترمان پێویستە عادەتەن لێرە ناو نرخەکەیمان هێنا چیتر ماوە دانە چەند عدەدی بردووە با number بێت با number بێ بڵێن by default یش یەک با بنووسێ یەک دانە ینی کە لە فێش تێ نووسرێت کە فرۆشی کلیکلیەکەی با بنووسێ یەک دانی بردووە by default یەک دانە بێ لەگەیستنەوە خۆ دوایی با زیایکە کۆی گشتی کۆی گشتی چەنی کردو کۆی گشتی با ئەلێرە پێش ئەوە پێش ئەوەی کۆی گشتی بنووسم ئەم database ە لێرە خەزن کە خەزن کرد بۆ ئەوەی ئەم field انەی تیاابێ بۆ نێستا کە من کۆی گشتیم نووسی کۆی گشتی ها سەیرکە نووسم کۆی گشتی ئەڵێم calculated لای تۆ ئەم دانەشتەی تیا نابێت کە خەزنەکەی بۆ لەبەری خەزن نەکردومانە خەزن نەبوو خەزنیکە بۆی دانەکە زەڕبی نرخی فرۆشتنەکە بکەی نرخی خواردنەکە بکەی بۆی کۆی گشتەکە بۆ دەرچێت ئەمە لێرە زەڕب یەکەم و بێ مشکیلە نرخەکەی دەرەچێ و هیچ کێشەیەکی نییە بەشی فرۆشتنیشمان دروست کرد و بێ مشکیلی ئێستا چی ماوە دروستی کەم ئەچمە بەشی database tool ئەچمە بەشی database tool بەشی relation ماوە من بۆ table ەکەی دروست بکەم بەشی relation پێویستە دروست کرێت لە بەشی لەما چیە لە table ی فرۆشتن و table ی فرۆشتن detail ەکەی ئەڵم چی ئەڵم لە پسوڵەوە بە پێی پسوڵە بابێتە ئێرە هان جۆر relation ەکە one-to-many یە ئەڵێ هەر گۆڕانکارێکم لەمە کرد تازەم کردویان سڕیم و بالێش بسڕێتەوە واتە هەرچێکم لێرە سڕی و بالێش بسڕێتەوە ئەترمە یعنی لێرە هەرچیم گۆڕانکاری تیا کرد با لێرە گۆڕانکاری کە تازی کات و سڕیم و بسڕێتەوە بڵێم باشە بە ئەوەی هەبێ و تۆمارکردنەکەم و save ەکەم دایخەمەوە دوای ئەوە چیترمان پێویستە پێویستە فۆرم چین فۆرم دروستەکەین بۆ بەشی فرۆشتن بەڵام ئەر من هەر لێرە چکە مادەم فۆرمەکانم هەیە و هەندێکیان گۆڕانکاریم تیا کردو لێرە فۆرمی خواردنەکەم control C control V یەکەم control C control V یەکەم ئەنووسم FRM فرۆشت FRM فرۆشتن تۆ توانیم چی فۆرمێکی تازە دروستکەی وانە بەس من لێرە مادەم فۆرمەکەم حازرە بۆ نمونە property ەکانی هەیە و هەندێک شتی هەیە بۆ نە دوگمەی داخستن و شتانی تیایان بۆ لێرە نامانە گریمان بەڵام هەندێک ئاسانکاری تیا تا هەر وەکو وایە فۆرمەکەم دروست کردبێتەوە بەڵام لێرە چی هینە بۆ نە تۆ سنتەر و هەندێک شوێنی تایە لەوانەیە ترا کردومە بەنەوە بەڵام با لێرە شەبە نەبیکەینەوە بەنەوە ئەشکرێ من بۆ نمونە با نەفەرە لە کاکەم حەزەکەم فۆرمەکە دروست کەیتەوە بۆی لێرە با مەهرەی سڕمەوە FRM فرۆشتن با سەریشی کەمە باشە فۆڕم فرۆشتنەکە delete یەکەم لە بەرچاو خۆتانە دروست یەکەم وەر بۆ بەرچاو وازحی ئەمە ئەو ئەلێرەیە form header footer با بێنین لێرە فۆرمەکەمان گەورەترەکەین ئەکرێ فۆرمەکەمان کە کردەوانە ینی بە فۆرمەکە بە پێی قیاسی شاشەی خۆم پێما بێ هەرەمەی شانزە شتێکی وایە شانزە ئەڵم چی ها لە بەشی event ا لە on load ا on load ا تا لە کاتی کردنەوەی فۆرمەکەی مەرجێکی بێتە چی بوو ئەڵم on error on error on error resume next on error resume resume next on error resume next دەستەکەم غەڵەتێکی تیا بێت on error resume next ئەڵێم دوو cmd dot maximize بۆ کە ڕاستەخۆ فۆرمەکە و ئەرکەکەم وا پڕاپڕی شاشەکە بێ ها FRM FRM فرۆشتن FRM فرۆش FRM فرۆشتن ئێستا ها کە یکەمەوە پراپری شاشەکە نییە بۆ لەبەروی مەزموعی شتی ما بیگۆڕین ئێستا چاکەکەینەوە فۆرمەکە ئەڵێم چیم بۆ بکەڵم border style لابەرە record selector لابەرە navigation button لابەرە scroll bar م ناوێ scroll box و minimax button ەمانە هەمووی لابەرە ئیشمان پێیان نییە ئێستا گەر من بێم بیکەمەوانێ با pop-up یش بۆ نمونە yes بێ ها بینی فۆرمەکە پراپری شاشەکە کرێتەوە زۆر مەزبوتە و هیچ کێشەشی نییە ئەشکرێ پراپری شاشەکەش نەبێ بچووکتر بێ لەوانێ جوانتر بێ بەڵام من لێرە پراپری شاشەکەی کەم لەوانێ بچووکتر بێ شازێکی باشتری هەیە بەڵام لێرەمە پراپڕێکینەوە باشەڵێن داتاکەی با لە چ table ەکە وەرگە لە table ی فرۆشتنەوە چی و چیمان هەیە پسوڵە و user بەروارەمان هەرەموو یەنم هەر هەمووی ئەهێنم تر لێرە ئەمە هەموویمان هێنا دانە بە دانە ئەیبین بە شازێکی باشی ئەدەین ئێمە کات بە ئەها سەیری کە سە لێرەیە caption ەکانیمان نەگۆڕی ها سەیری کە لێرە هەموو ئەوانەیە بەڵام من هەر لێرە حەز ناکەم دەستکاری کەم بۆی فۆرمەکە. فۆرمەکە یەکجار داخەمەوە ئەچمەوە table ی فرۆشتن حەزەکەم لێرە بیگۆڕم caption ەکەی ها لێرە بکەین بە ڕیز بەندی ڕیز بەندی یاخۆ با بنووسین پسوڵە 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 ئەمە با بنووسین caption ەکەی بکەین بە بەکارهێنەر بەکارهێنەر ئەمە نووسین بەروار بەروار ئەمەی تریانە نووسین کات لێرابی گۆڕی وازحترە هەستەکەم لێرابی گۆڕی ئاسانترە لەوێش پارە بێ خۆی فەرقێکی نییە یەک فەرقی نییە بەس ئەلێ من حەزەکەم لێرابی گۆڕم وا ڕاهاتم لەگەڵی بین یەکسە گۆڕا هیچ کێشەیەکی نییە باش ئەلێرا چیەکەم بابەتە ناوەڕاست bold بێ نووسینەکە سپی بێ بەشیکەین بە nrt bold nrt bold ڕێنجەکەی بشکین بە stacked ئەوە وازحتر تەناوەڕاست بیکەین بە 14 بیکەین بە 14 و ئەمە range ەکە لێرە لایە بینەوە یەک ئەگەر ئەوەن ئاوازەترە و هەرمی select ەکەڵم size to widest size to tallest تا بەپێی پانیەکە هەرمی بیکە بە قیاسی پانیەکە لێرە پسوڵەکە بەمە ئێرە پسوڵەکە بینە ئێرە باش هەستەکەم وازحە پسوڵەکە بەمە ئەوێ لەلایەن چ بەکارهێنەرێکەوە بووە لە چ بەروارێکە لە چ بەروارەکە و لە چ کاتێکا بوو لە چ کاتێکا بوو ئێستا گەر بێم فۆرمی فرۆشتنەکە داخەمەوە ئەها بینی شازێکی جوانی هەیە و هیچ کێشەشی نییە گەر من بێم بۆ نەپسوڵەکە عادەتەن توان خۆی ئۆتۆماتیکی ئەڕوا چیەکەمە لێرەیە all to enter ەکەم داتاکەی ئەڵێم enable ەکەی لابەرە بۆی دەستکاری نەکرێ enable ەکەی لا ئەبەین lock یشەکەین بە yes دوای لە چی لە بەشی tab stop ا بۆی دوگمەی tab ەکەمان نەچێتە سەری yes yes ەکەکەم بە no ئەیکەمە سەری ڕاستەخۆ هیچ کێشەیشی نییە و لەسەر بەکارهێنەر و کاتت بەکارهێنەری شەر قفڵیەکەم بەکارهێنەر بۆ قفڵیەکەم چونکە دواتر من ئەم داتا ئێرە نا لێرە لە ناوی بەکارهێنەر نووسی داتاکە ڕاستەخۆ لە فۆرمی login ەکەوە چ بەکارهێنەرە چوونە ژوورەوەی کرد بۆم سیستەمە با ناوی بەکارهێنەرم پێ بڵێ ئەمە ئەو ئێستا لێرە شتیش کە پرسیارانێ بکەم بڵێ بۆ ناوی بەکارهێنەر و بۆ ناوی بەروار و بۆ کات و بەروارەکەی تیانە ئەو شتانە لێرە من default value بەمێ بڵێم یەکسانە بە date بەڵام وا ناکەین ئەکرێ ئەوەشمان باەتی بەڵام هەر لێرە لە فۆرم فرۆشتنەکە لە event ی on current ەکە ئەڵێم چی ئەڵێم on error on error resume resume next م بۆ بکە on error resume next م بۆ بکە ئەڵێم if ئەڵێم if is null if is null چی me dot بەروار if is null then ئەگە بەتاڵ بوو if is null بزانێ بیچ بۆ کە me dot بەروارم بۆ یەکسان کە بە کاتی ئێستا end چیترم ماوە if ێکی ترەکەمەوە بۆ if ێکی تر بۆ کاتەکەش if is null ئەڵێم me dot کات me dot کات ئەگەر یەکسان بوو بە بەتاڵ چیم بۆ بکە me dot کاتم بۆ یەکسان کە بە time ی ئێستا end if ئەوێ مەرجەکە داخەمەوە ئەو مەرجە ئاوا دانەخەم نووسم ئێدم error مەیاتێ مادام تۆ لێرە if ت کردوتەوە پێویستە دایخەیتەوە با لێرە وازحتر بێ ئەبینین ئەها لێرە من if ەکەم کردوتەوە لێرە بێت داخێتەوە if ەکەم لێرە کردوتەوە لێرە بێت دایخینەوە مەرجێکی تر چکان نووسی ئێستا گەر دایخەمەوە بینین فۆرمەکە بکەمەوانێ ئەبینین کات و بەرواری ئێستەی تایە و هیچ کێشەیشی نییە و سەعات و بەروارەکەی تیا بێ مشکلی ئەمەش ئەو ئەوەی کە من مابێ دروستی کەم هێنانی بەشی ناوەڕۆکەکەیەتی زانیاری وردەکانی بەشی فرۆشتن ئەکرێ منە لێرە label ێکی تر زیاکەین هەر بۆ جوانی خۆمان بنووسین ئەها لێرە ئاوا ئاوا زیاکەین ئەنووسین fast food ئیتر تۆ حەسەب ئەو شوێنی بۆ دروستەکە لای ناوی شوێنە بنووسی کە database ەکەی بۆ دروستەکە بەڵام ئێمە لێرە نووسین fast food دەڵێن nrt bold با قیاسەکەی گەورەتر بێ با 36 بێ با 48 بێت زانی چۆن دەرەکەوێت FRM فرۆشتنە بینین تا ئەم دەقەی دیزاینێکی باشی هەیە دیزاینێکی باشی هەیە گەرم بەشەی پشتەوەی بگۆڕین بۆ سپی هەستەکەم لەوانەیە جوانتر بێت هەستەکەم ئێستا باشترە و ئەگەر بکرێت ئەمەش یەک تۆز ئەو پانایی خوارەوەی یەک تۆزم پانایی خوارەوە کۆی سەرەوەی لێ بکرێت باشە شوشی کەینەوە و یەک تۆز زیاتر بچووکرێتەوە ئێستا چۆن دەرەکەوێت ئێستا زۆر بێ عیبە بینی دیزانێکی باشی هەیە و زۆر بێ مشکیل ئێستا چی ماوە؟ بەشی ناوەڕۆکی فرۆشتنەکە بەشی نای خواردنەکەی نرخەکەی شتەکانی بێتە ناو فۆرمەوە لەم فۆرمەیە بیبینی نەوانێ بۆیە چیەکەین ئەبینی 20 دقیمان ڕۆشتووە هەوڵەدەم لەوانەکانی داهاتووی شەڵا تاوێکین با کاتمان زۆر نەڕوا لەمانەیە تایرە کۆتای پێنی شەڵایش هەوڵ بن بۆ ئەم تۆزێک ئێسم کردم و دیزانێکی بۆ ڕێک بخەن مقدرم لەوانەکانی داهاتووە دێمە سەر باسی تاواکردنی بەشی فرۆشتن.